کورە جەماعەت، کورە بێ چ بووە؟ یەکەم جارە بابم شعوری بجولێ. بۆ؟ کورە وەڵای ئەو هەلۆشی تەلەفۆن و بابم کرد. گوتم وەڵا داکم ڕۆژی دایک بوونیتی چەند سارەی چمان وکرێ لۆ ئەو جارە شتۆکە کوێ نەکەین. ئەویش وتی دایخەرەوە دایخەرەوە دەی موبایلەکەی داخستە دەم و چاوتا وتی سەر دێمەوە بەر شەرتە. وەڵای بەس ئەوها نەبوو. کورە گوت هەدری خۆش بوو دەچمە بازار هەدیەی لۆ دەکڕم. کورە تۆ تەواو. خوا ڕۆژت نەبینیەوە ڕابێری. بە قورعان بەڕاستی مەفشەدان بەم دێ تەلەفۆنی لۆ دەکەم. دە بۆی بکە ئێستا بەسەر تەدا دەخا. کورە بابم باوک خۆم منەی ناسم. ئەو ڕەزیلە هیچ ناکا هەدیە بۆ دایکم دەکڕێ. کا بیکە خارجی. ئەلو بابا. بیکە خارجی بیکە خارجی بیکە خارجی. بیکە خارجی. ئەلو بابا. ئەرێ عەمرتان نەمێنێ ئەو تاکە گۆرە دەمی کامتانە پیکامتانە. ئەرێ. کورە هەتیۆ هەڵا هەڵایە چیە لە ماڵی ئێمە. چنێنە بابا. ئەرێ چیە کاکە مەش. ئەلو ئەرێ بابا پرسیارەک. بەڵێ. ئەرێ چیە بازاڕێ؟ عەمرن نەمێنێ ئەرێ وەڵا نەمووە چوومە بازاڕ. هەدیەکەت کڕی؟ هەتیو خۆ کەشفن نەکردووە. کورە نا نا تا بەخۆم فکرم چووە تازە سودفە فکرم هاتوو. ئەرێ وە چیە ئەو دەنگە دەنگە؟ چ نیە نا وە بلێ گۆری گۆری بزر کردیە. ئەرێ خۆ. ئەرێ هەستی وە بێدەنگە. ئێسە پێم بڵێ ئەو هاوار هاوارە چیە و هەڵایە چیە چ نیە نا. ئێ بابە کەی ندێوە؟ ئەمان ئاشکرای نەکەن ئێستە یەمەوە. دیالە چاوەڕێتم. کاکە گۆڵ تاکە گۆڵ. هەدیە باوکم عید میلاد پشتیوانیە. بۆ دایکمی بکڕێ. بۆ دایکشم. بەو ڕەزیلەی خۆی. ئەگۆ جێ لە من ڕاناگرن یەعنی ئەم تا ئێستا درۆتان ئەم جێ لێ بووە؟ باوکم هەدیە. باوەڕ ناکەم بەخوا. بەخوا باوکم زەحمەت دەکا. ئێستا چیە مەوزوع کاکە؟ ئەرێ دە تەداخول مەکە. ئەرێ دە بەسە ڕاوەستا بەخوا باوکم گاڵتە دەکا. کەی نگاڵتەی دەکا تو کردیە؟ نایگرێ. کوا گۆرەویەکەم گۆرەوی کاکە کوا تاکە گۆرەویە؟ کاکە بۆستا. باوکم دیاری سوپرایز بۆ دایکم مستحیل. ئێستا چیە مەوزوع کاکە؟ ئەوە چیە ئەو فۆسایە؟ ئەوە چیە ئەو هاوار هاوارە ها؟ بەخێربێیتەوە هاکە. ناچۆ. ئەوە چیە ئەو فۆسایە تاتانە؟ لەبەر دەرگاوە گوێم لەم هەتیوەیە هاوارەکە کوا گۆرەکەکەم. باوکە جان گۆرەکە نا گۆرەوی ئەڵێم. ئەو تاکە گۆرەکەم دیار نەماوە. بەسە چەنە باسی خۆ لای دایکتان باسی هیچتان نەکردووە. سوپرایز و وەڵامە دیاری بۆ دایکتان ئێمڕۆ عیدی لیمادی نییە؟ ئەرێ ئەو مەوزوع چیە کاکە بۆ تێم ناگەنەوە تاکە گۆرەویم بۆ بدۆزنەوە. بەس هەرکیشم بە ناوی دەی کاکە دە مشکیلەی و گۆرەوی کوڕم. شکا ناشکێ ناشکێ ناشکێ. ڕۆڵە ئاخە دە تو بزانە باوکە هاتوو تۆ ئیحترامی بگرن. بۆ لای دایکتان باسی هیچتان نەکردووە. نەتوانتووە باوکمان سوپرایزی بکەن. باوکە. تا گۆرەکەم نیتە؟ دە کاکە مشکیلەی ئەم کوڕە بۆ حەل کەن ڕجاتان. بەخوا دوو جاری کە دەشکێ. ناشکێ. با لێ خۆم بێ با. ئەرێ ڕۆڵە تۆ ئەم جۆرەکەی تۆ حەل حەل نەبوو. باوکە گیان جۆرەکە نازانم جاوتم گۆرەوی ئەرێ منیش نازانم مەوزوع چیە ئەرێ تاکە گۆرەوی من لە کوێ کاکە؟ بەسە کاکە عید میلادی دایکمە. مەکە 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 بێنە بێنە. بێنە بێنە. دە ڕاکەن دە یەکێک هەم چ دایکتان بانگ کەن. ئەڵێم خۆ هێشتا ئەم ئەمەتان بە دایکتان نەوت. ئەرێ من نازانم مەوزوع چیە کاکە تاکە گۆرەوی مەڵێ. دە کاکە مشکیلەی ئەو کوڕەم وا بەخوا دەشکێ با لای خۆم. نا نا ناشێ بەخوا با ناشێ لای ڕۆڵە خۆم ناشێ. بێ. کوڕم تۆ بزانە باوکتان هاتووە تۆ ئیحترامی بگرن دەبێت چی بۆ لە پیسە. باوکە ئەو گۆرەکەم لە پێ جوان نییە. کورە هی خۆم لە پێ قەرزیان لە پێکەم کورە. ئەرێ کاکە خۆم گۆرەویانە. ئەرێ کێ شەڕی تۆ تا دەبێ دە بەسە. هەس هەس یەکێکتان بڕۆ دایکتان بانگ کە ڕۆڵە بڕۆ بڕۆ بێنە بێنە بێنە.